ئازیزەکانم هەرگیز گاڵتە بە کەس مەکەن. گاڵتە بە کەسێک مەکەن کەوا کەم ئەندامیەک لە لاشایەتی نوقسانیەک لە لاشایەتی گاڵتەی پێ بکەن یا مبتەلا بووە بە بەڵایەکەوە گاڵتەی پێ بکەن. گاڵتە بە کەس مەکەن چونکە لەوانەیە خوای تەعالا ئێوە ئیبتیلا بکە بەو بەڵایەی کە تووشی ئەو کەسەی کردووە. قەت گاڵتە بە کەس مەکەن. هەندێک لە پیاوچاکان ئەڵێن گاڵتەمان بە کەسێک کرد خوای تەعالا 40 دانە ساڵ مەحرومی کردین لە شەو نوێژی. گاڵتە بە کەس مەکەن. گاڵتەکردن بە خەڵک زۆر خەتەرە. خوای تەعالا لە قورئانی پیرۆزە ئاماژە بەوە ئەکا لە سوورەتی حجورات ئەفەرمێ لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن. ژنانە مە بۆ لەیرە خوای تەعالا خوا لە ئەوەڵەوە کە فەرمووی کەس گاڵتە بە کەس نەکا لەوانەیە ئەوانەی وا گاڵتەیان پێکەن لە ئێوە باشتر بن. خۆ ئەمە ئافرەتی شەگردەوە بەس بۆ تەئکید دەکاتەوە لەسەر ئافرەت چونکە ئافرەتان بەداخەوە زۆرتر گاڵتە بە خەڵکەکەن، زۆرتر گاڵتە بە ماڵی خەڵکەکەن، زۆرتر گاڵتە بە خەڵکانێکان ئەڵێن سیارەیان نییە، ئەڵێن ماڵەکەیان جوان نییە، ئەڵێن یعنی ئەنواع و ئەشکال ینی گاڵتەکردن، ئەنواع و ئەشکال شت ئەدۆزنەوە بۆ ئەوەی گاڵتە بە خەڵک بکەن. بەڕاستی زۆر خەتەرە. ئەبێ ئاگامان لە خۆمان بێ هەر کاتێک کە کەسێکمان دی کەم و کورتیەکی تایە، هەر کەسێکمان دی کە مەندامە، هەر کەسێکمان دی کە مبتەلایە بە شتێکەوە زۆر سوپاسی خوای گەورە بکەین کە خوا ئێمەی بەوە مبتەلا نەکردووە. بڵێین الحمد لله الذي عافاني مما ابتلاك به. سوپاسی خوا ئەکەین کە خوای تەعالا ئێمەی تووشی ئەو ئیبتیلایە نەکردووە کە تۆی تووش کردووە. بۆیە ڕەحمەتی خواتان لێبێ، خۆتان لەم تاوانە گەورەیە بپارێزن، خۆتانی لێ بپارێزن لەبەر خاتر قسەیە کە لەوانەیە لەمە دەرەچێت لەبەر خاتر ئەوەی ئەیکەی کە خەڵکانێک لە دەوروبەرت پێ بکەنن. بۆ پێکەنینی خەڵک قیامەتی خۆت مەسووتێنە، بۆ پێکەنینی خەڵک قیامەتی خۆت مەسووتێنە، خۆت مەخەرە بەر تووڕەی خوای پەروەردگارە دوایی خوا ئیبتیلایەکت بکە لێی دەرنەچیت.